سرهاتی ئیمامی عوسمان و بئری ڕۆمە پێش بە سەرهاتەکە هە لە ناو ئەوەیە سەحابەکانی پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام چەند پیا و بەڕێز بوون. عەبدوڕەحمانی کوڕی عەوف تاجر بوو، توافیە کرد چۆن ئێمە ئەڕۆین بۆ حەج و عەمرە، توافیە کرد لە دەور کەعبە سوڕایەوە، ئەیوت اللهم قنی شوح نفسی، اللهم قنی شوح نفسی. کورە پیاوێک بوو ئاوا دەستی کرابەوە بۆ ئیسلام، بۆ مسلمانان و فەقیر و هەژار، ویت خوایە لە ڕەزیلی بمپارێزی، خوایە ئەو ڕەزیلەی کە لە ناو دڵمایە لێی دەرکەی. الله ئەکبەر. ئەو عەبدوڕەحمانی کە خواردنی سەرید ئێوە هەمووتان خواردار، ناو عەرەبا مەشهورە کە ئێمە لە عێراق پێڵێین دلێمی، پڕبانی گۆشت و خواردنی خۆش بوو، دەستی برد بۆ خواردنەکە، دەستی کردە گریان، وتیان بۆ ئەگیریت، وتی لە بیرمە لە غەزای ئوحود مصعبی کوڕی عومەر حافظ قورعان بوو کە هیدایەتی هێنایە مەدینەوە، خستیانە ناو قەبرەکەوە، بان سەریماندا ئەدا پای ئەکەوتە دەشت، بان سەریمان ئەدا پای قاچی ئەکەوتە دەشت، بەو شێوازە والحاصل بان سەریماندا و قاچی بەبێ کفن و بەبێ هیچ شتێک خسمانە ناو قەبرەکەوە. خۆزگا وەکو ئەو لەوێ شەهید ئەبووم، نە ئەمان بوو، ئەم نانە چەورە. الله ئەکبەر. ئەوە سەحابەکان بوو. ئەنجا ئەم پیاوە بە ڕێزە تەمەنای شەهیدی ئەکرد لە کاتێکا یەکێ بوو لە مورەشەحەکان بۆ خەلیفەی. ئیمامی عوسمان کابرایەکی جوولەکە هەبوو لە ناو مەدینە، بیری ڕۆمە هین ئەو بوو. ئەو بیرە ئاوەکەی سازگار بوون سەحابەکانی مەدینە، ئاوەکانی مەکە کە مهاجر بوون، ئەو ئاوایان پێ نەئەکەوت، تەنها ئەو ئاوە ئاوێکی زۆر سازگار بوو. پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام فەرمووی هەر کەسێ ئەو بیرە بۆ خوا ئەکڕێ، بۆ خوا سیفەتی کڕینی ئەو خێرەش یەک شتە، لا یەتەقەددەم بەین الناس، نەڕواتە سەر بیرەکە دۆڵکێ بڵێ ئەوە بیرەکەی خۆمە دۆڵکێ ئاوم بدەنێ، ئەوە نەکات. حەظه میثل الئاخەرین، نەسیبی خۆی لەو ماڵە کە ئەیکڕێ بۆ خوا بۆ تێرکردنی ئاوی بۆ هەژاران وەکو خەڵکی تر بێ، وەکو براکانی بێ. ئیمامی عوسمان فەرمووی من ئەی پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام، ڕۆی بۆ لای کابرای جوولەکە، کابراوەتی وەڵا نایدەم، گورجا من وارداتەکەم ئەمەیە، یەک جامی ئاویێدا بە مشتی خورمە، بە بەرامبەر شتی ئاویێدایە خەڵک کابرای جوولەکە. ئیمامی عوسمان وتی کاکە وەرە نیوەی دی ئەکڕم، کابرا لە عەقڵی خۆیان بۆ پارە و دنیا و تیجارەت سەی سیاسەتی ئەو سەحابە بەڕێزە کەن، عوسمانی کوڕی عەفان خەلیفەی ڕاشد و شەهیدی مەزلووم، وتی هادەوە نیوەیت لێ ئەکڕم، نیوەیم بدەرێ. کابرا وتی ڕۆژێ ئەو بیفرۆشێ ئاوە، ڕۆژێ من بیفرۆشم، من هەرزانترێ فرۆشم، تیجارەتەکەم زیاترەکە. ئیمامی عوسمان بە 12,000 درهەمی زی و درهەمی زی و 12,000 خوا بزانێ چەند دەفتەر دۆلارەکە کڕی لە ناو خەڵکا بانگی کرد، وتی ئەی خەڵکینە، من بیرەکەم کڕی، ئەو ڕۆژەی ئاوەکەی سرەی منە، بای ڕۆژی جوولەکەیش دەرکەن لەبەر ئەوەی پێویستان بۆ نەبێ بچن ئاو بکڕن. کابرای جوولەکە دوای هاتووی تو بۆە ماڵ منت کاول کرد، تو بۆچی وا لە سنعاتەکەی من کرد؟ ئیمامی عوسمان فەرمووی من حەق خۆمە، وای دەمە خەڵک، تووشە توانی بۆ خۆت بیکەیتە خێر، ئەگەریش زۆر ناڕازیت وەرە ئەوەکەتیش لێ ئەکڕمەوە. کابرای جوولەکە ئەمجا بە کەمتر چکەم تازە قیمەتی نەمایشەکەی بە 8,000 درهەم ئەوەکەی تریشی لێ کڕی کە کردی 20,000 درهەم لە پێناوی خوا، کاتێکیش کە ئەچوو بۆ سەر بیرەکە سرەی ئەگەر لەگە خەڵکە ئەو پارەی ئاوا بە کەڵکی نێنی، بۆچی باشە تو خوا دوو ڕۆژی ترکە مردی؟ ئیمامی عوسمان پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام فەرمووی ئەوەی ئەو بیرەی کڕی کانییەکی لە بەهەشتا ئەدرێتیە و بەهەشتا پۆی ئەوە من لێرەوە گرنتی یەکەم. ئیمامی عوسمان زانی و ئەنفقوا مما ڕزقناکم، کورە خۆ لە مەدینە دەوڵەمەندتریش هەبوو وەک ئەو، بەڵام ئەو غیرەتە نەبوو بڕوا بڵێ فرسەتە دنیا دەرئەچم. ئیمامی عوسمان کرد شەوێ پێش ئەوەی کە وەفات بکا و ئاوا بە مەزلومی شەهیدی کەن، پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام فەرمووی سبە شەو لای منی. ئیمامی عوسمان زانی بەیانێکی شەهیدی ئەکەن، ئەو ڕۆژە بە ڕۆژوو بوو، بە زمانی بە ڕۆژووە گەیشتە خوا سبحانە و تەعالە. تو سەیرکە بیری ڕۆمە شەهادەی پێغەمەر بوو عەلەیهی سەڵات و سەلام، عوسمان بەرێتە بەهەشت لەگەڵ ئەوە شاکە لە بیعی ڕزوان ئیمامی عوسمان وتیان لە ناو مەکە شەهیدیان کردووە. ئیمامی عوسمان حاضر نەبوو بیعی ڕزوان بکا، پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام دەستێکی مبارەکی بەرز کردو فەرمووی ئەمەیان دەستی خۆمە و ئەمەشیان دەستی عوسمانی کوڕی عەفانە دەستی خستە ناو یەک، فەرمووی ئەوە بیعەتەکەی عوسمانە، حیسابی کەسێکی حاضری بۆ ئەکرێ. لە کاتێکی شاکەوەها زانی بەیانی ئەچێ بۆ لای پێغەمەر عەلەیهی سەڵات و سەلام بە موبەشیراتی خەوەکەی بە ڕۆژوو بوو بۆ ئەوەی هەر کەسێک لە پێناوی خوا یەک ڕۆژ بە ڕۆژوو بێ، باعد الله بینه و بین النار 70 خەریفا، خوای گەورە دەم و چاوی 70 ساڵە دۆزەخ دوورە خاتەوە. کوا ئەو ئومەتەی ئەڵێ ئێمە شوێنکەوتەی عوسمان و ئەبوبەکر و عومەر و عەلین، کوا ئەوەی کە وەهاڵێ من شوێنکەوتەی سەحابەم، کوا ئەو کەسەی کە وەها ئەوێ ماڵەکەی ببەخشێ لە پێناوی ئەوەی کە وەها بە هەشت و قیامەت بەدەست بێنێت.